سڵاوی خۆتانە بێ خۆشەویستانی پۆلی 12 گەیشتین یونتی 5 یەکەم شت کە باسەکەین باسی ڕێدینەکەکەین ئەو ڕێدینەی کە باسی GM و هایدرۆپۆنیکەکات ئەم ڕێدینە لەلایەن کەسێکەوە نووسرا بە ناوی سام کاتەر کە بەڕێوەبەری Only One World بڵین بەڕێوەبەری ئەو شوێنەیە هەوڵین ئەوە لەگەڵ ئەو بەرنامەی ئاوڵ تودەی کە تیڤی پرزیانتە یاخود بڵین پێشکەشەکەری بەرنامەکە کچە جرسوورەکە پێشکەشەکات و پرسیار لە سێ کەسەکات لەم یونتا نیلام ڕێدی جۆزیف نجۆمە و ماریا ڕۆداس ئەوانە باسەکەین و پرسیار و ئەو پرسیارن کە لە وزاری یاخود هاتۆتەوانێ ئەوانە شکارەکەین و هیوادارم سودی لەبین و فەرموو کەواتە بەدەستکەین بە یونتی 5 یەکەم بابەتمان ڕێدینەکە باسەکەین وەکو بزانن فیدی 9 بیلیۆنز بڵین ناونیشانەکەمانەوێ بڵین خواردن پێدانی 9 ملیۆن یا 9 بیلیۆن کەس کە ئێمە خۆمانەڵی ملیار when that happened the rain will stop کاتێکە مەڕوودات بڵین باران دەوەستێت ئەمە لێرە ئامڕازەکانەکە ئێمە لە یونتیەکە خوێنمان باسی پاستمانەکەی لەم یونتا باسی پرێزنتیشنی کەواتە بۆ پرێزنتیش بەکاردێت دوایەوە بڵین ئەم شتێمان هەیە یاخود بڵین ئەم پەڕەیە کە باسی ژمارەی دانیشتوانەکە کە ئێمە لە ڕێدینەکەشا و لە بەشەکانی تریشە پێویستمانە بێ بۆیە هەزەکەم بەجوانی بۆتان باسکەم یەکەممان بڵێن مە فانچاتە بڵین باسی ژمارەی دانیشتوانەکە نووسرا Global Population Growth and Future Projection گەشەکردنی ژمارەی دانیشتوان و بڵین پرۆژەی داهاتوو کە لێرە فانچە دواتە فان واتە خۆتان نزان فان سێ واتایە بە واتای باوەشێنێت بە واتای پانکە دێت بە واتای هەواداریژە لێرە ئەڵێ وەکو پانکە وەکو باوەشێنێک وایە بۆ شێوەیە کە تۆ باوەشێنی خۆتی پێکەی بەم شێوەیە ئەم بڵین گەشەی دانیشتوان لە لێرە لە 1950 بۆ 2050 ئەمەشیان گەشەی دانیشتوانە لە 1950 بۆ 2300 واتە 250 ساڵ کە ژمارەی دانیشتوان چەند زیاکات و کە بۆ ڕێدینەکە پێویستمانە بێ اینجا ئەمەشیان پای چاتە پای لێ نووسا پای چات پایە واتە کولێرە یاخود بڵین کولێرەیەکی خڕیا بڵین کولێرە بەقیمە یاخود بۆکو پیتزایەکە خڕا بڵێ ئەم هێڵکاریە بەم شێوەیە ئەم هێڵکاریان جیاوازە ئەمانەوە ئەمە بڵێ باسی چیەکە Global Surface Area ڕووی زەوی Land Resource وە سەرچاوەکانی وشکانی خۆتان نەزانن لە ساڵ 75 ئاوە لە ساڵ 25 بە نزیکەیی وشکانیە اینجا لێرە هاتووە وشکانی چی لێکروکرێتی بەما ئەڵێ وشکانی لە چی پێک دێ و لە ساڵ 25 Productive Land لە ساڵ 50 بڵین زەوی بەرهەمێنە Productive ئەو ئاجەکتیڤە لە ساڵ 14 بچووکەکە دێزت واتە ئەو ئێستا بەس خوێنتوانێ واتە بەس بیابانە دوایەوە لە High Mountain and Land Discovered with Ice چیا بەرزەکان ئەو شوێنانی کە سەهۆڵ دایپۆشی وەکو سەهۆڵبەندان ئەوانش لە ساڵ 36 دوایە هاتوو ئەم Productive Landەشی کردو بە چی بە چەند بەشێکەوانێ گراسلاند بەشێکی بەس چیە گراسلاند واتە بەس تەنها سەوزەگیایە ئەم بەشە زەردەکەشیەڵی Forests and Woodland بڵین بەس تەنها چیە دارستان و بڵین شوێنی درەختە لە ساڵ 32 شینەکەش کە بەشێکی تۆزە لەو کەمترە Farmland بڵین کێڵگەیە including intensive crops production بەرهەمێنانی دانەوێڵەی بەچڕی شوێنی نیشتەجێبوون یا بڵین شوێنی شارەشەکان urban areas تەنها لە سەدا 1.5 یعنی 1 پوینت لە 1.5 کە کەمە اینجا بڵین بزین ئەی ئاوەکە لە ساڵ 75 لە چی پێک دێ لە ساڵ لێرە ئەمەشی باسکرۆ ئەڵێ زۆرەکەی ئەڵێ چێ بە سڵتوەتە ینی لە سەدا 92 لەدا 2 بەس چیە بە سڵتواتە بڵین زەویەکی چێ بورن بڵین ئاوێکی سوێرە فرێشوەتە ئاوی سازگاریا خاوێنەکەی چەنە 2 لەدا 8 نزیکی سێ بێتوانێ اینجا هاتوو ئەم فرێژۆتە ئەم ئاوە سازگارێت کردێتی بە ئەڵێ لە چی پێک دێ لە سەدا 76 و لەدا حوتی بەس ئایس بەس چیە سەهۆڵە بەس سەهۆڵ بەندانە شوێنی سەهۆڵ بەندانە گراوند وۆتە ئاوی سەر ژێر زەوی لە ساڵ 22 لەدا حوتە ئاکتیڤ وۆتە بڵین ئاوی چالاک زۆر کەمە لە سەدا 0.6 لەدا 6 کاتە هەیە ینی لە یەکەمترە
اینجا هاتووە چی کردو ئەم ئاکتیڤۆتە کە ئاوی چالاکە بزانین لە چی پێک دێ لیکس کاتەم ئەوەی کە چالاکە یعنی زۆر چالاک و بەکاردێ لە 150 بەس دەریاچەکان هەین لە دەریاچەکانایە water near surface ئەوەی کە لە ڕووی زەویەوە نزیکە لە 137 دوای ئەو زەردەکە کەمترە water in atmosphere خۆتان نەزان لە هەور و تەم و هەور و وانەی کە لە ناو بەرگە هەوا بڵین ئاویتیان لە 107 لەدایەکە ئەویش بڵین اینجا لەو کەمتر ڕیفە ئەن وێتلان شوێنە تەڕەکان ڕووبارەکان کە بڵێن بۆ نۆک و دیجلەی فڕاتۆمانە سێ و لەدات شوارە لە سێ و لەدات شوارە ینی سێ و نیو تا ڕادەیەک بە نزیکەی water in living things لە ناو شتە زیندوەکانە بۆن لەشی مرۆڤ و جانەوەرانیش خۆتان نزانین بەشێکی زۆری ئاوە ئەڵێ ئەویش تەنها چەنە لە 109 اینجا بڵین we should have learned from that ئەڵێ پێویستە لەمەوە فێر بوون ئەمە مەرجی سێمە کە باسەکات دووبارە لە فیدی 9 ملیۆن ئەم ڕێدینەمانە ئێستا باسەکەین یەکەم شت دەڵێ what on earth are going to do about food چی بکەین لەبارەی خۆراکەوانە بڵین ئەم کەسە ناونشانی ئەم ڕێدینەی کە داینە ئەوەیە ئەم کی ئەم ڕێدی نووسیوە سام کارتەر ئەگەر پرسیارە هاتووتی ئەو قسەی چیە کردوێتی سام کارتەر کردوێتی یا لەوانەیە پرسیار بێتەوە بڵێ سام کارتەر ئیشی چییە director of only one world بەڕێوەبەری تەنها یەک جیهان یعنی یەک جیهانمانەیە کە هی هەمومانە و خۆمان هاوبەشین تایە کەواتە اینجا ڕێدینەکە باسی چیمان بۆکە باسی بڵین ئەڵێ the human population will probably increase by nearly a third by 2050 ئەڵێ ساڵی 2050 ژمارەی دانیشتوانی جیهان زیاد دەکات بۆ نزیکەی 1/3 یعنی ئێستا چەندە 1/3 دێتە سەر ئەوەنە زیاد دەکات کەواتە بێمە چی بکەین we have to and we have better prepare urgently for that situation ئەبێ خۆمان ئامادەکەین بۆ ئەم بارودۆخەی کە یەتە پێشەوانێ we have only quite small amount of land and water to produce the food we will need ئەڵێ ئێمە چیمانەیە ژمارەیەکی یا بڕێکی کەم quite small amount یعنی بڕێکی کەمی چیمانەیە ئاومان هەیە لەگەڵ زەوی یاخود بڵین وشکانی لاند واتە لاندێکی لە واتاکەی واتای وشکانی دێت یعنی وشکانێکی کەممان هەیە بۆی چی بەرهەمبێنین خۆراک فود ناونە فیت کە لە ڕیدین لە سەرەتایی بڵین کاتێکە عینەکەمان کردوانێ بڵین یەکەم پەڕە کردمانەوە نووسرا بوو فیدین یان ملیۆن فید واتە خۆراک بێدان کەواتە فود ناونە فید ڤێربەکەیەتی and the first danger is that we will reduce these limited resource further ئەلێ ئێمە ئەم سەرچاوە ئاو وشکانی کەمانە وردەوتە کەمتریەکەین و لەبەری تۆ ژمارەی دانیشتوان جیاکە بەردەوام تۆ پێویستی بە شوێنی نیشتە جێبوون ئەوانش دیسان هەر لەو زەویە کەمەکاتەوانێ as we try to get more from them لەبەرەوەی هەوڵین زیاتری لێ وەرگین if for example land is overused ئەگەر ئەم زەویە زۆر بەکاربێن and not found sustainably بە بەردەوامی نەچێنرێت نەکرێ بە کشتتوکاڵ it will often turn into desert ئەبێ بەچی بیابان another danger یەکی تر لە مەترسیەکان چیە when we create new farmland کاتێک ئێمە زەویەکی کشتتوکاڵی نوێ دروست دەکەین take the Oklahoma dust bowl in the American Great Plain لە بەرزایەکان یا بڵین لە زەویە گەورەکانی دەشتایەکانی ئەمریکا ئۆکلاهۆمامان هەیە بزانین چی ڕوویاوە over a century ago سەدەیەک پێشی ساها ئەو تێ بە چێ خوێنتەناڵی century this enormous region's ancient grassland was replaced by 2 crops ئەم زەویە کە گراسلاند بووە تا بڵین گژوجا بوو لابرا گژوجاکەی بە 2 دانەوەڵە ئەوش کۆرن ئان کۆتن بۆ نەگەر پرسیارەتوانێ بڵێ ئەو زەویە بڵین کرابە چی چ شتێکی لێ ڕوێنرا کرابەچی دووشتی لێ ڕوێنرا ئەوش چییە کۆتن ئان کۆرن گەرمەشامی و لۆکە یاخود پەموو کۆتنواتە پەموو یاخود لۆکە which were grown very intensively کە زۆر بە چڕی چێنرا then came the hot drought of the 1930s 30s ئەو 30 ACP بیانی
سیەکان واتە لە 30 تاکو 39 چی بوو دراوت ینی بڵێن وشکە ساڵیەکی هۆت زۆر گەرمیش بوو. dry soil become dust ئەو هینا ئەو گڵی کە هەبوو بوو بەچی dust بوو بە تەپۆتۆز و ئان without either crops or grassland to hold it down. خۆتان زان بڵین دایم گژوجیا و دانێوەڵە کاتێ لە شوێنەکە ڕێنێ ئەو زەوی ئەگرێتە خۆی و تونیە کاتەوانێ بەڵام ئەگەر نەبێت چی لێبێ بە تەپۆتۆز. millions of tons were carried away ملیۆنەها تەن گوازرایەوە in dust storm لە شێوەی گەردەلوولە. that spread over south and east کە بڵاو بوانێ بەچۆ بە باشوور و ڕۆژەڵات. much of it finally fell into the Atlantic زۆربیان لە کۆتایە کەوتنە زەریای ئەتلەسی و خۆت ئەتلانتیک واتە ئەتلەسی. دوایەوە those dust storm would never have happened گەردوولە ڕووی نادا if the grassland had remained ئەگەر زەوی سەوزە جیاکە بمایکەواتە لێرە ئفی سێمی بەکاریان چکە لە یونتی 5 باسی ئفەکانی تایە مەرجەکانی conditional sentence واتە ڕستەی مەرجی هەر سێ مەرجەکەی تیا مەرجەکەم و دوم سێ ئەمە مەرجی سێمە. if only the farmers had used less extensive technique جوتیارەکان تەنها تەکنیکێکی کەم چڕیان بەکار بێنایە the disaster might also largely have been avoided. ئەم کارەساتەمان لێ دوورەکەوتوانێواتە کارەساتی گۆڕینی زەویەکی کشت و کاڵی بۆ بیابان. we should have learned from that ئەبوای لەوە فێر بووینایە. today مەوەسی لەم سەردەمەدایە though similar things are happening شتی وا ڕوو دەدات in China, Australia and Africa لە چین و ئوسترالیا و ئەفریقا. کاتە بڵێ ئەڵێ شتیوا ڕوویاوەکە زەوی کشت و کاڵی بووە بەچی بووە بە بیابان. so what are we going to do to produce more food not less کاتە چی بکەین بۆی خواردنی زۆر بەکار بەرهەم بێنین و کەمتر بەرهەم نێنین بۆ ئەم خەڵکە زۆرەی کە وردە زیاکە وەکو لە خشتەکە شاوتماوە ڕۆژ بە ڕۆژ ژماری دانیشتوان زیاکە. many believe that the answer is GM هەنێک پێیان وایە وەڵامەکە چییە GMە. GM کورکاویچێت genetically modified واتە دەستکاریکردنی جینەکان. crop واتە بڵێن جینی هەر دانێوەڵێک بێ. scientists can now add useful genes from one plant to another کاتە پێناسەی لێرە پێناسەکەی تێکەر هاتوانە پێناسەی GM چیە زاناکان بڵێن جینێکی بەسوود لە ڕۆکێک ویا لە دانێوەڵێک و ئۆگوێزنەوە بۆ دانەوەڵێکی to create something new بۆ شتێکی نوێ بەرهەمێنن کەواتە دەستکاری جینەکەن something that may for example ئەم سێ تایبەتمەندی ئەگەر هاتوانێت GM سێ تایبەتمەندی produce more fruit خۆراک یاخود بڵێن میوەی زیاتر بەرهەمێنێ ینی زیاتر لە ئەگەر دەستکاری ژینەکەی زیاتر بەرهەمێنێ ئەمە یەکەم تایبەتمەندیەتی دووەمیان resist disease زیاتر بەرگەی چێگرێ نەخۆشی. سێم تایبەتمەندی use less water than its natural parents لە باوانی کەمتر هین بەکارێنێت بڵین ئاو بەکارێنێت کاتە ئەمە سێ سیفاتی چاکە لە ئەو خۆراکانی کە بەشێوی GM بەرهەم دەهێنرێن. however بەڵام there are worries that weeds هەرچەنە بڵین دوودڵی هەیە کە چی بێت weeds could reproduce بڵین گژوجایتر بەرهەم بێت with artificial GM لەگەڵ ئەم GM دەستکردەدا take the whole wonder gene شوێن جینە چاکەکە بگرێتەوە and then take over the whole land و هەموو زەوەکە داگیر بکە کەواتە ئەڵێمە مەترسی ئەوەشەیە بێ وریابین. دوم چارەسەر کە سام کارتەر دایناوە چییە hydroponics کەمیش چارەسەرێکی ترە offers a different solution ئەمان چارەسەرێکی ترمان بۆ it starts from the fact that soil itself is not important to plant کەواتەڵێ گڵمان پێویست نییە هەر پێویستمان بە گڵ نییە بۆ چاندن. they will grow as long as they get the soil's nutrition ئەگەر بتوانین کەواتە ئەوان گەشاکەن ئەگەر بتوانین چی بێنێ مادەی خۆراکیەکانیان بدرێتی ئەو مادە خۆراکانی کە لە ناو گڵا هەیەەوە گەر بیان دەیتێ ئەتوان گەشە بکەن. when plants are grown in liquid which contained these nutrition ئەگەر ئەم ڕۆکانە بچێنرێ لە ناو ئاوە لە ناو شلا لە ئاوە بچێنێت کە ئەم مادە خۆراکانی تایە and also lots of oxygen و ئۆکسیجینیشی تیا بڵێن لە ناو ئاوە they actually grow better and faster
دوو تایبەتمەتیە یەکەم خێراتر و باشتر بڵین یەکەم باشتر دووەم خێراتر گەشە دەکات than plants in ordinary soil لەو خۆراکانەی کە لەناو گڵا دەچێنرێن کەواتە دوو تایبەتمەتی باشی یەکەم خێراتر دووەم باشتر گەشاکە کەواتە باشی و خێرایەکەی ئەمە بڵین هایدرۆپۆنیکە کەواتە سام کاتەر دوو چارەسەری هێناتەوە بۆ دروستکردنی خۆراکیا بڵین بۆ بەرهەمهێنانی خۆراکی زۆریەکیان جی ئەمە دووەمیان هایدرۆپۆنیکس If human ever lived in deep spaces ئەگەر مرۆڤ لەسەر بۆشایە لە بۆشای ئاسمان بژێ on Mars بۆ مناڵێ لەسەر مەریخ they would grow their crops this way بەم شێوە خۆراکەکانیان بەرهەمهێنەواتە لە ناو ئاوادایان ساند We could grow our crops in millions places without soil ئێمەش دەتوانین چی بکەین کەواتە earth ببورن to hydroponic might be the solution کەواتە ببوورەوەمان پەڕان ئەڵێ hydroponic لەوانەیە چارەسەر بێت We could grow our crops in millions places without soil ئەتوانین لە ملیۆنەها شوێنە دانەوێڵەکانمان بچین بەبێ خۆراک بەبێ خاک سۆیڵواتە خاگیا گەڵ even in huge container تەنانەت لە دەفری گەورەدا دەفری ماوەتە دەفری گەورە مەبەستی دەفر مەبەستی و قاپەکەی مە خواردنی تیاخۆین مەبەستی دەفری گەورەیەکە کیلۆمەتر زیاتر بێت کەواتە توانی شوێنێک دیاریکەیت وەکو دەفرێک کۆنتینەر خۆشمان بەکارێنین کۆنتینەر یعنی دەفر و بەواتای بڵین بارها گریش دێت out at sea لەناو دەریایە as long as we start very soon to use hydroponics ئەگەر ئێمە دەست بکەین بە بەکارێنانی hydroponics on a very large scale بە ڕێژەیەگا بە ئاستێکی فراوان It really could be the answer to my question وەڵامی ئەو پرسیارەی سەرەتامە دێتەوە ئەم پرسیارەی کە لێراکردی what on earth we are going to do about food ئێمە چی بکەین لەبارەی خۆراکەوە کەواتە چارەسەرەکەی بۆ دۆزیوانێ بەو شێوەیە کە لەم ڕێگەیانە دیاری کردووە لێرە چیمانەیە ئەنسەدە multiple choice question بڵین multiple choice question مانەیە پێنج دانێ و وەڵامەکەشی ئەلێرە ئەدەین یەکەمیان هەڵچی by 2050 the human population will بۆشای سێ بژاردەی یا بژاردەی بیڕاستە will rise by about 30 لە ساسی زیاکە لە ساسی دووەمیان ئەڵێ millions left Oklahoma ملیۆنها کەس ئۆکلاهۆمایان بەجێش بیکۆس بۆشایی سی بۆ بێ the land could grow nothing لەبەرەوەی زەویەکان هیچی بەرهەم نەدەێنە بوو بە زەویەکی بێین سێم ئەڵێ the writer believes that بڵین ئەم نووسەرەکە سام کارتەرە بۆ چوونی وایە ئەی بۆ بێ Newfoundland must be found very carefully ئەبێ کاتێککە کێڵگەیەکی نوێ دروست دەکەنە بە زۆر بەوریاوە بیچێنی چوارەمیان the writer is clearly بڵین نووسەرەکە لەگەڵ چیایە سی بۆ بێت interested in other possible ways answers to the food crisis بایەخ بە بڵین بە شێوازی ترەدا بۆ چارەسەرنی کێشەی خۆراکواتە بێ مەهۆڵ بین بەردەوام کێشەی خۆراک چارەسەرکەین پێنجەمیش with hydroponics بەهۆی hydroponics ئەوانەی we can now grow crops in ئەتوانین درەختە بڵین دار و درەخت و دانوێڵەکانمان بڕوێنین لە کوێیە لە بیا many places without soil لە چەندی شوێنەکە بڵین گڵیشی تیانێ باتە لەناو ئاوا بچێنین جاڕاینای دوم چوار وشەیەوە بە تۆخیە چوار دەستەواژە واتاکەنیەکەیمان ئەمەیزین وەندە بەواتای چیە بەواتای ئەمەیزینی ئەگەر هاتوانێ لە پرسیارە Deep space مەبەستی far away from earth in space ئەین دوور بێ لە زەوی لەناو بۆشای ئاسمانە مەبەستی لە هەسارەکانی ترە سێمان a million place many places million مەبەستی چەند شوێنێکی زۆرە ینی لە چەندی شوێن Answer to my question وەڵامی پرسیارەکەم my question هابڵین بە تۆخی نووسراوە The question that I asked in the article reading heading کە لە ناونشانی ئەڵێ ئەو پرسیارێک کە لە ناونشانی وتارەکەمان باسم کرد ئەو کە لە پەڕی پێشوە ئاماژەم پێ لە سەرسەرەوە بڵین پرسیارەکەی بوو کە چی بکەین لەبارەی خۆراک دوای ئەم پرسیارانەمان هەیە بە شێوەی بۆشاییە دەدانەیە هەریەکان هەنێکی داوە بڵین ڕستەکە هەنێکی داوە هەر لەسەر ڕێدینەکەی دوای بۆشایەکی داناوی ئەنی بۆ ماتاوکە بۆ ماتاو کمپلیت لەسەر شڵە کمپلیتە سەمری یەکەم دووەم سێم هەتا دێم بەس لێرە لەبەرەوەی کە وێنەی گرتووە بە کاڵی لێرە بە تۆخی جوان ئەینووسین بە دوو
لاپەڕی جیاواز یەکەمانەڵێ we need to prepare urgently for the future بێمە خۆمان ئامادەکەین بە باشی بۆ داهاتوو because human population will probably rise by nearly a third by 2050 کەواتە لە بەرەوەی ژمارەی دانیشتوانی جوان یەک لەسەر سێ زیاد دەکات ساڵی 2050 دووەمیانەڵە if we try to get too much food production from our limited source of land and water we may reduce them even more ئەڵێ گەرێمە زۆر خۆراک بەرهەم بێنین لەو سەرچاوە کەمە یا سنووردارەی کە هەمانە لە زەوی و لە ئاو ئەوە ئێمە بەردەوام چی لێکەینەوە ڕیدیوس کەمیەکەینەوە شوێنەکە The Oklahoma dust bowl disaster کارەساتی Oklahoma shows that it can be very dangerous to create new farmland زۆر مەترسیدارە بۆ دروستکردنی زەوی یاخود زەوی کوشتتوکاڵی کاتە بوریا فام چوارەمەڵە farmers واتە بڵین جوتیارەکان might greatly have reduced this disaster ئەلە کرێکارەکان جوتیارەکان دەیانتوانی ئەم کارەساتە کەم کەنەوەوانەی زۆر بە زۆری if they had used less extensive تەکنیکی کەمتر چڕیان بەکارێ and not farmed just two crops ئەگەر تەنها دوو دانەوێڵان نەچاندایە کۆڕن و کۆتن گەنمەشامی و لۆکە یاخود پەموو پێنجەم sadly کەواتەڵێ دڵتەنگانە the lesson have not been properly learned ئەم دەرزمان وەرنەگرتووە بڵین وانەمان وەرنەگرتووە لەم کارەساتەی کە ڕوویدا and in China, Australia and Africa today similar things are happening هەڵێ لەبەرەوەی لە چین و ئوسترالیا و ئەفریقا ئەم شتانە ڕووەدا ینی دروستکردنی کێڵگە بوو بە بیابان شەشەم many people believe that GM could help produce food we will need هەنێک کەس پێیان وایە ئێمە بەهۆی GM وەتوانین خۆراکی زیاتر بەرهەم بێنین that can genes because genes can be added to plants لەبەرەوەی جین دەخرێتە سەر ئەو ڕۆکانە to help them resist disease for example بۆی سێشت بتمان GM سێ تایبەتمەنی ئەڵێ لێرە یەکیانی باس کردو ئەڵێ تەنها لەبەرەوەی بۆ نمونە توانین بەرگەی نەخۆشی زیاتر بگرێت وتمان ئاویشی کەمترەوێ و خۆراکیش زیاتر بەرهەمێنێت کەواتە سێ تایبەتمەندی هەیە GM کە هەرسێکیمان باس کرد و بیزانە بۆی ئەگەر لە تاقیکردنەوە هاتۆ لێ تێک نەچێ حوتەم however other worries that weeds could take over every other plants کەواتەڵێ جاری وا بڵین ڕۆکی زیان بەخشیا ویدیا بڵین دانەوەڵی زیان بەخش لەوانەیە شوێنەکە بگرێتەوانەیە and if they reproduce with GM لەگەڵ GMەکە ئەوانش بەرهەم بێن GM crops and take the special gene شوێنی جینە تایبەتەکە بکردنەوەانێ another solution یەکی تر لە چارەسەرەکان to food crisis بۆ قەیرانی خۆراک maybe hydroponics لەوانەیە hydroponics پێ would use liquid not soil کە پێویستمان بە شلە یاخود ئاوە نەک خاک to produce the nutrient and oxygen that plant need بۆ بەرهەمێنانی ئەو ئۆکسجینە و ئەو ئۆکسجین و ئەو مادە خۆراکی کە ڕۆکەکە پێویستێتی نۆیەم because of this crops can be grown in many places that have no soil بە بۆنەی ئەمەوانەیە ئەتوانین دانەوێڵە بڕوێنین لە چەندین شوێندا بەبێ خاک if this type of farming is developed ئەگەر ئەم جۆرە کشتتوکاڵە گەشەی پێ بدرێت quickly بە خێرایی and on a large scale بە ڕێژەیەکی زۆر it could be the solution to our future food crisis دەبێتە چارەسەرکردنی قەیرانی خۆراکی داهاتووی ئێمە اینجا ئەم پرسیارەمان هەیە another solution to the food crisis may be hydroponic بڵێم پرسیارە هاتووەتەوانەیە کەواتەڵێ یەکێ لە چارەسەرکردنی hydroponic which uses بۆشایی not to produce nutrient کەواتە ئەڵێ بۆشایی بەکاردێن نەک بۆشایی کەواتە چی بەکارێ لیکوید بەکارێ نەک سۆیل لیکوید زواتە بڵی مادەی شل یاخود ئاو نەک سۆیل کاتە بیڕاستە دەنجەکەیم زوێنوی کاتە دەنجەری چ کاتێک مەترسیە کاتێک ئێمە چی بکەین بۆشایی کریت فاملاند کاتێکە کێڵگەی نوێ دروست بکەین پرسیارەکەی خوارەوەکەمەش پرسیاری وزاریە the Oklahoma dust bowl disaster کارەساتی بڵین زەویەکانی ئۆکلاهۆما shows that کاتە چی پیشانداین
creating new farmland can be very dangerous. دروستکردنی زەوی نوێ زۆر مەترسیدارە یان هەبێ بە وریایە دروستکەین. هایدروپۆنیک پێناسەی هایدروپۆنیک چییە؟ وتمان چیە؟ growing plants in liquids. چاندنی یاخود گەشە پێدانی ڕووەکە یاخود لە ناو ئاودا لە ناو مادەی شلە. Sam Carter بڵێن نووسەری ئەو ڕیدینەیە talks about بۆ شای to produce food we will eat. باسی چیە کات؟ بڵێن GM بۆ کاپ هایدروپۆنیک و ئینتەنسیڤ تەکنیکی کاتە باسی هەمیە کات. Hydroponic is based on the fact that hydroponic لەسەر ئەمە بیناکراوە کە چییە؟ we can grow crops in many places تاسوەل هەرمی بڵین پێناسەکە هەمانە بە چەند شێوەکی جیاواز کاتە چاندنە لە چەندین شوێنە بەبێەوەی خاکمان پێویست بێ. اینجا دوایەوە بڵین ئاگادار بن وەکووتمان only one world بڵین کابرا کە ناوی سام کارتە بوو بەڕێوەبەری چی بوو only one world. بەڵام بەرنامەی ئەم کشە کە لە بەکەلۆری هاتوتوانێ و وەڵام ڕاستەکە ئەمەیە کە ناوی نییە بەزەمە وەکو TV پرزنت ئەوەتە پێشکەشکاری بەرنمەیەک ئەڵێ as the world population rises تا لەبەرەوەی کە ژمارەی دانیشتوان جیاکەوە will we soon face food crisis ئەمە ڕوبەڕووی قەیرانی خۆراک دەبینەوە. This week ئەم هەفتەیە our world today بڵین بەرنمەکەی ناوی چیە؟ our world today لەگەڵ only one world-دا جیاوازە ئاگادار بۆیان سام کارتەر بەڕێوەبەری ئەو شوێنەیە has been collecting opinion around the world کاتە بۆ چوون وەرەگرین لە سەر تاپای جیانەوانێ سێ کەسی وەرگرتووە کە یەک باسیەکەی یەکەمیان ئەم کوڕەگەنجەیە کە خەڵکی چییە؟ نیلام ڕێدی خەڵکی ئیندیا فامە کاتە جووتیارە ڕوەڕڵ نۆردن ئیندیا ڕوەڕڵواتە بڵین لادێنشینی باکووری هندستانە. We are already facing a crisis. ئێمە بڵین قساکە کاتە قسە بۆ ئەم بەرنمێکە ئەڵێمە دەمێکە ڕوبەڕووی قەیران بووینەتوانێم. 30 years ago 30 سال پێشستا we went down 20 meters for groundwater to irrigate our crops. ئەڵێ ئێمە 20 مەترمان هەڵەکەن بۆی بگەین بە ئاوی ژێرزەوی بۆ ئاودێریکردن ئیرگەی دواتە ئاودێریکردنی بەربوومەکانمان. Now the water table is 200 meters down. بەڵام ئێستا خشتەی بڵین ئاو چییە؟ 200 مەتر یعنی بە 200 مەتر هەڵکەین ئینجا ئاگەینە ئاو 10 times deeper دا ئەوەندەی پێشوو. So we are taking far too much from the nature. ئێمە زۆر شتەکانی سروش وەردەگرین and the water is beginning to get salty. ئەڵێ وردە ئاوەکەش بەرەو چییە؟ ڕاست salty بەرەو ئەوەی کە بڵین چی بێت؟ salty واتە بڵین سوێر بێت لە salt هاتە salt یعنی خۆ salty adjectivەکەیەتی یعنی سوێر. Nature can't go like this. سروش بەم شێوە بەردەوام نابێ and no can we و ئێمەش ناتوانین بەم شێوە بەردەوام بین یعنی ئەگەر بەم شێوە بەردەوام ئاوەکە سوێر بێ because after the water turns salty لەبەرەوەی ئەگەر ئاوەکە سوێر بێت farming here will disappear. لێرە کشتوکاڵ فامینەوەتە کشتوکاڵ چی لێت؟ نامێنێت بەرەو نەمانەچێت. بابچین بۆ پەڕی دواتر کامەشان بڵین بۆ چوونی ئەم کابرای وەرەگرین ناوی جۆزیف نجۆمایە بڵێ بزانین یەکەم ئیشی چیە؟ سۆیل ساینس دانای خاکە نامیبیا خەڵکی نامیبیایە ساوت وێست ئەفریقا باشووری ڕۆژاوای ئەفریقا. This area بڵێن ئەوەی لە وێنەیەکی لە خوارخۆی داناوەڵە this area used to be grassland ئەم شوێنێکە ئێرە grassland واتە زەویەکی بڵین گشت و جابوو and people here let the animals move around and feed freely. خەڵک ئانیماڵی خود بڵێ ئاژەڵەکان هێنا لێرە بخۆی چیاندا فیت واتە خواردنە پێێتە بەس لێرە بڵین بۆ ئێمە بۆ ئاژەڵ بنین ئەڵین ئەیان لە وەڕانیان ئەندیان لە وەڕاند فریلی بە ئازادنا but the rise in human population means too many animals. بەڵام زۆربوونی ژماری دانیشتوان واتە زۆربوونی ئاژەڵەکان and so the plant's cover is all being eaten. لەبەرەوە هەموو ئەم گژوجایی کە لێرا بۆ هەمووی خورا. without cover بەبێ کافڕواتە بەرگ مەبەسی بەرگ لێرە بڵین ئەو سەوزەجایە ئەو گژوجایەکە بەم خاکەوە بوو. The earth is getting hotter and drier. زەویەکە چییە بێ؟ هەم وشکە بوو هەم درایە پلەی بەراوردی بەکارێناوە درایە و هۆتە هۆت گەرمتر درایە وشکتر and so will the air above و هەروەها ئەو هەوای سەرۆش دووبارە چیە؟ وشک و واتە شەیتیان هەمە وشک و گەرمە.
when that happens کاتێک ئەمە ڕوا the rain will stop چیە بێت باران دەوەستێت and this land will become desert ئەم زەویە بێ بە چی بێ بە بیابان desert ماریا ڕۆدا سێم کەس کە بۆ چوونی وەرگرتووە بڵێن ئەم ئافرەتەی کە بەرنامەکە پێشکەشەکە ماریا ڕۆداز هاوسوایف ئەگەر پرسیار هاتوانێ هەرێکێ لەمانە بێ بزانی ئیشەکەیان چییە ژنی ماڵە دایکە گواتیمالا خەڵکی گواتیمالا و سنترال ئەمریکا لە ناوەڕاستی ئەمریکا کاتە لە بینی ئەمریکای باشوور و ئەمریکای باکوور It is used to take 40% of our income to feed off the family. ئەڵێ پێشتر ئێمە چیمانەکە بڵین لە 140 بەکارێنین هیچ داهاتەکەمە ئینکەماتە داهات بۆ خواردن پێدانی خێزانەکەمان. But now I spend more than half. بەڵام ئێستا لە نیوە زیاتر بەکارێنم. To save money we are buying less meat and eating more vegetables. ئەڵێ بۆ ئەوەی کە پارە کۆ بکەینەوانێ ئێمە زیاتر کەمتر گۆشتبانەکە ڕێگە پرسیارە بێتەوە لە بارەی ماریا ڕۆدازە بزانی ئەڵێ گۆشتبان کەمترە کڕی and eating more vegetables زیاتر بڵین سەوزەمان بەکارێنە یا خوارد. But corn is one basic thing that can't live without. کەواتەڵێ ئەو خۆراکی کە ناوی چی بوو بڵین گەرمەشامی بوو کە یەکێ بوو لەو شتە سەرەکیانەی کە ئێمە نەمانەتوانین بەبێ ئەو بژین and that keeps going up کامیش بەردەوام وردە چیە بوو نرخەکەی بەرزە بۆ تو هەروەها کاتەمیش نرخەکەی بەرزە بۆ if it gets much more expensive ئەگەر وردە گران بەهاتر بێ much more ئەوە چیە بڵین پلەی بەراوردا لەبەرەوەی یەک بڕکە زیاترە expensive لە سێ بڕگە پێک دێت بۆیە بە ER ناکرێ بە پلەی بەراورد بە مۆڕەکرێ بە ESTش ناکرێ بە پلەی باڵا بە most و least دەکرێ that will be a real crisis ئەمەژە بێ بە کارەساتێکی گەورە بۆ ئێمە یا قەیرانێکی گەورە do this بڵین ئەم داواکاری هەیە یەکەمیان ئەلە سەیری فۆتۆکان وێنەکان بکە و وەسپی کەسەکانمە بکەمە بۆ خۆتە بۆی بزانی دومیان ئەڵێ listen and discuss this question ئەم پرسیارانە what similarities can you see between Nilam and Joseph Njoma's stories بڵین ئەم دوو چیرۆکە یا بڵێ ئەم دوو قسەکردنەی نیلام و جۆزیف لە چیا لە یەکەتن similarity ئەڵێ both men are worried about the land هەرهەمیان هەردووشیان بڵێ زۆر دوو دڵن لەبارەی چیوە لاند وشکانیوانێ and the problem of water و قەیران یاخود بڵێن کێشەی ئاو in both places لە هەردوو شوێنەکەواتە لە نامی بیاش و لە شوێنەکەی تریش human activity are taking too much from the land چارەکەکانی مرۆڤ چیەکە زۆر شت لە زەویەکە وەرەگرێت as a result the land is soon going to become unproductive و زەویەکەش وردە بەرەو چیەڕوان نابەرهەمهێن unproductive and then it will not be able to produce the food that everyone needs وای لێت کە ئیتر ناتوانین ئەو خۆراکی کە پێویستمانە بەرهەمی بهێنین کاتەمە اینەکە بوو بڵین لێکچوونەکە بوو دووەمەڵێ what economic connection can you see between those stories and Maria ئەی چیرۆکەکەی ئەمان لەگەڵ چیرۆکی ماریا پەیوەندیەکی ئابووریان هەیە if the land produces less food ئەگەر زەویەکە کەم خۆراک بەرەمێنە in different places around the world لە سەرتاسەری شوێنە جیاوازەکانی جیهاندا then the food that is produced will become more expensive کاتە نرخی خۆراک بەرزە بێتەوانێ واتە گرانترە بێ for Maria this is a real already happening بۆ ماریا ئەمە دەمێکشە ڕوویە کاتەڵێ من دەمێکە ڕوبەڕووی ئەم کارە ساتە بینێتەوە چکە لە قسەکانی ئەڵێ من پێشتر لە 140مان بەکارێنە 140 داهاتەکەمان بەکارێنە بۆ خۆراک پێدان بەڵام ئێستا لە 150 زیاتر واتە نیوە زیاتر بەکارێنێ to save money بڵێن پرسیارمان هەیە ئەڵێ to save money people in گواتی لە مالە ئەڵێ بۆ بەرهەمێنانی خۆراک یا بڵێن بۆ پاراستن یاخود بۆ هەڵگرتنی کۆکردنەوەی پارە خەڵکی گواتیمالا بۆشایی چیانەکە خەڵکی گواتیمالا ئارباین لێزمیت ئەمان وەڵامی ئەی بۆ ڕاستە کەمتر چیانەکەڕی گۆشت and eating more vegetables و زیاتر سەوزایانە خوارد دومیان ئەڵێ according to نیلام ڕێدی ڕۆڵە Northern India بەپێی قسەکانی نیلام ڕێدی کە خەڵکی
باکووری هندستانە ناو the water table is بڵین خشتەی خۆراکی سە چەنەوت هەر لە هینەکەتی بوو 200 مەترە خشتەی ببورن ئاو ئەم پرسیارەشان ئەڵێ چی without the plant cover or grassland بەبێ بەرگێکی ڕووەکی یاخود بەبێ سەوزەجا زەوی چی لێ دێت وێتە ئەن هۆتە تەڕ و گەرمە بێت درایە ئەن کوڵە تەڕ وشک و فێنکە بێت both of them هەردووچان none of them تاوان هیچانی بۆ نابێت لەبەرەوەی جۆزیف نجۆما پێمانەڵێ hot and dry ئەبێ یعنی ئەم دوانیانی بۆ بێ بۆ ئەم دوانە بەیەکەوە hot و dry ئەو دوانە بەڵام داینێناوە لە پرسیاری بە کەلۆری هاتووتوانێ ئێمە گرنگەوەی بۆی نابێەوە دووەمیان we went 20 meters for groundwater to irrigate our crops ئەڵێ ئێمە 20 مەترە ڕۆشتنەوە بۆ دەستکەوتنی ئاوی ژێرزەوی 20 مەترمان هەڵەکەند بۆ ئاودانی بەروبوومەکان this sentence was said by ئەم ڕستەی لەلایەن چێوە وتراوە لەلایەن نیلام ڕێدی وتراوە سێمان people بۆشایی use to spend 40% of their income to feed their families خەڵکی فلاشن ئەڵێ خەڵکی فلاشن لە سات چلی داهاتەکان بەکارێنا بۆ خواردن پێدانی خێزانەکان وتمان گواتیمالایە نیلام ڕێدی and Steve Wright talk about talk in a program called ئەڵێ نیلام ڕێدی و ستیڤ ڕایت بڵێن کە پێشتر ستیڤ ڕایتمان باس کردووە ئەڵێ ئەمان باسی لە بەرنامەیەکە بەشداریەکان ناوی چی بوو ئەمە ئەو بکە پێم وتین world today وتمان ئەوەیە without the grassland بەبێ گژوجا the earth is getting ئەمە پرسیارەکەی پێشووکە هیچیانی بۆ نابوو بە شێوکی دراتوتەوانێ hot and dry بڵێن گەرمتر و وشکترە بێت when نیلام ڕێدی was asked about the food crisis کاتێککە پرسیار لە نیلام ڕێدی کرا لەبارەی قەیرانی خۆراکەوە he talk about بۆشایی باسی چیکی water table and farming باسی بڵین خشتەی ئاو لەگەڵ کشت و کاڵی کرد هیوادارم سووتان لێبینی بێ و کاتێکی خۆش خواتان لەگەڵ